جوان گوێی بۆ بگرە جوان جوان. هەر کەسێ زەمی خەڵک کا و قسە بە خەڵک بڵێت هیچ حورمەت و ڕێزێکی لای خوا نامێنێت. ئەیلێمەوە. هەر کەسێ زەمی خەڵک کا و قسە بە خەڵک بڵێت هیچ حورمەت و ڕێزێکی لای خوا نامێنێت. هەڕەشەی یەکەم. دووەم، وخرج من الدنیا علی غیر استقامە، بە سەلامەتی و بە ئیمانەوە ناڕواتەوە بۆ لای خوا. وریای خۆتان بن. موسڵمان گەورەیە لای خوا، چۆن غەیبەتیەکەی، چۆن سەنگەری لێگری، چۆن قسەی پێڵێی، هەر لە خۆی پەنجە ئەکا بە لایڤەکەیا و کاکە قوربانی تر خۆی و نەفس و شەیتان بەرەڵا بە دای نازانێ مامی شایەتە لەسەرە قوڕ بەسەر هەر لە خۆی شتە نووسێ نازانێ خۆیان لەسەر تەماشایەکە بزانێ چێ نووسێ مەلایکە بە دیاری نووسە بزانێ چێ نووسێ. وریای خۆ بە. کورە گومان بە گومانی خراپ لە بە خۆو بەرە لە خۆ ناڕازی بە تۆ خۆ ئەونە تەواوی ئەونە چاکی گومانی باش بە خەڵک بە گەر غەڵەتیش بی ئەوە چاکترە لەوەی گومانی خراپیان پێ بەری و پێچەوانەش بێت.